hakikaten baş binlerden hoş evsiz lüzeni kamala. Dur hoş halim bu ve izleri ki tiram da hizmetten ne bu peşkeş gödeni bername diyalog. Azizan, le şorşi cina le ara da ya. Dur zerbasi ve kirava ka ev şorşa le Kurdistan ve kadesi bekir. Hokara sereke ki briti bu le ve ka halki Kurdistan sahibi parti siyasin ve hezi siyasi le ve doğru nakşi heya. ام هي زانا دور نقش كان لتش اسيا كايا هاو كاريان بتش شبيكا برنامج ام بودا هاتو اگر روخاني كوماري اسلامي شبيت ام اوسن برسياري كي تر بيشكشي بريز اهوان سياكو اندامي بارتي جياني ازادي كردستان بيشاكا كاين كاميواني او برنامج كاك اهوان بخير بي بو برنامج سلاو رزم هيا بو ايو بو بينراني بريزي برنامج كتان زور سپاس کاک اخوان با آوره گوده اینه ولی شورش جینا ایسا چونی ابینو و لچه احسی کایا با کورتی با بینران نیباس بکن جادواتی دینا سر پرسیار کن بله لراستی دا شورش جن جیان آزادی رهندی جیوازی هی اگر همو رهندکان نگرین دست او کتنات وانی تحلیلی کی راستیشی لیب کن و حتی لو ده چه په منوابه ایدیش تکه کوتایی په هاتو نگهش ده انجام رهنده کانی ام شورشا خب بگو من رهندی ذهنیتی هیا رهندی چاندی کلتوری هیا رهندی کمالایتی هیا و دواتر رهندی سیاسی براستی رهندی ذهنیتی رهندی کمالایتی و رهندی چندی شورشی جنجیان آزادی کس نتوان رای وستنی یعنی شتی که بردوام بشه وازی بردوام هر دخلقینه و بستر و زمینه شورشی سیاسی آواده که یعنی دموی بلن امس بعده نه جمهوری اسلامی بلکو هیچ هزگ نتوانه پیشی بگری یعنی روش بروش لبواری ذهنیه و ده صلات جمهوری اسلامی درخه و ذهنیتی نوی عواده بی بو جیان بو بردوامی جیان دی براستی شورش کی چندی شه شورش کی کلتوری خری که کلتوری که جمهوری اسلامی بسالان به همو هزی خوی و دیوی بیچینه دای سپینه تکی داده و کلتوری آزادی کلتوری شورشگری، کلتوری دموکراتیک، لسر بنمای آزادی کمالگا و بیگمان به پیشنگایتی جنان پیش دکوی. شورشی کمالایتی، یعنی روابط دکورتره، او روابطانه، او پیوندی کمالایتیانه که جمهوری اسلامی بسالانه کردکا، بشیواز جدا جدا نرمالیزه بکا و پیشی بخا، بیگمان همیشه راکسیون و رفلکس بوا، اما شورش جنجیان آزادی رگی زور گوری کرده و بو لابردنی او روابطانه که جمهوری اسلامی لنیو کمالگا کنده بپی کلتوری پاشورویانه خوی تحمیلی بکا و روابط دگورده روابط برو روابطی دموکراتیک روابطی آزاد دگوره بگو من شورش سیاسی گرنگه یعنی تو هری دوایی دبی به شورش کی سیاسی امانه تضمین بکی یعنی شورشی سیاسی چیه او دسالاتی که خوی دسته پینه نهاد سازی خوی کردوه و دیوی به همو شوازی بردوامی عمری خوی بکه ام دسالاته تیک بدری ام دسالاته حل بوشیتوه و دسالاتی لسر اساسی بریوبری کومالگا خلق خوی بریوبر ایما دبی اما پیک بینین یعنی او رهندکانی تر روش بر روش زمین و بستر آماده دکن اما لنهای دا شورشی سیاسی پیوستی به هیزی دینامیکه یا پیوستی به هیزی که کم هیزه براسی پیشنگایتی بکا پلان دانه و شتکه برو بره و با بگو من دوی بله. شورشی سیاسی بگو من شورشی آبوری و گارانتی کردنی شورش بگشتی جا اوکاته ایدی مسوگر دوی دتوانم بله. ایست آوا حالی سنگینم بله ویوا ایو آماجتان پی کرد براسی آیا و بوشوه و چه تا پیشوه او وای می بینین
همو کۆمەڵگانین بەشێک لە گەنجان بەشێکی زۆر لە ژنان چ لە سیێران و چەلایسی کوردستان هاتوونەتە سەر شەقام و ئەیانەوێ بنەماکانی کۆماری ئیسلامی بڕوخێنن. ئایا پێتان وایە ئەوانە ئەتوانن بەتەنیا خۆیان ئەو کارە بکەن؟ بله لراستی دا یعنی کۆمەڵگا یا چین و توێژە شۆڕشگرەکانی کۆمەڵگا لە مەیداندا تێکۆشان دەکەن وەکو گوتم لەسێ ڕەهەندەوە کە ئاماژەم پێکرد خەریکن تێکۆشانی خۆیان بەردەوام دەکەن ئەمە ڕاناوەستێن درێ. ئەمە کۆمەڵگا بێ هێزی پێشەنگ ناتوانێت بۆ خۆی تەنیا شۆڕشە سیاسیەکە بەڕێوە ببە. یعنی دەبێت لە نێو دڵی ئەم کۆمەڵگایەدا هێزێکی پێشەنگ دەربکەوێت. لە ئەساسدا لێرەدا ڕۆڵی ئەحزابی سیاسی، ڕۆڵی ئەو لایەنانەی کە خۆیان متەشەکل کردووە و دەتوانن پێشەنگایەتی کۆمەڵگا بکەن بەرجەستە دەبێت. ئیجا بۆ ئەم مەرحەلە، بۆ ئەوە ئێمە دەبێت ئەو بنەمایەی کە لەسەر ئەساسی شۆڕشی زیهنیەتی، شۆڕشی چاندی و شۆڕشی کۆمەڵایەتی دروست دەبێ وەک هێزی پێشەنگ سعی بکەین هەم دوژمن تەنگە تاوتر بکەین، هەم لە هەمان کاتیشدا جەسارەتی زیاتر ببەخشێ بۆ ئەو چین و توێژانەش کە مەرحەلە مەرحەلە دێنە ناو مەیدانی شۆڕشەکە. حەساباتی خۆیانیان هەیە، یعنی هەموو چین و توێژەکان وەک یەک نایەنە مەیدان. یعنی هێندێ چین و توێژ هەنە بەڕاستی منافعیان لە هەڵوەشانەوەی ئەو سیستەمەدایە و لە سیستەمی مۆجووددا هیچ شتێکیان بۆ تەئمین نابێ دەر نەتیجە شۆڕشگرانە تێنە مەیدان. مەسەلەن ئیدی حەساباتی تریان نییە، دەزانن دڵنیان کە دەبێ ئەم سیستەمە بچێ و سیستەمێکی تر بتوانێ ژیانی ئەوان گەرانتی بکە. ئەمە لایەهایە تر هەن بەڕاستی لەگەڵ ئەوەی کە ئەم سیستەمە سیستەمێکی گەندەڵا، لەگەڵ ئەوەی کە سیستەمێکی داگیرکەرە، ئەمە هێشتا هێندێ منافعیان هەیە لەم سیستەمەدا دابین دەبێ یا هێشتا ترسەکەیان نەڕژاوە، دەترسن. یعنی حەساباتی تریان هەیە. هێزی پێشەنگ دەبێ ئەم وەرە بدا، ئەم جەسارەتە بدا و هاوسەنگیەک دروست بکات کە ئەو هێزانێش یان بیرووڕایان بگۆڕێ یان لە نەهایەتدا ناچارەن بێنە ڕێزی شۆڕشەوە. پێم وایە هێندێ دەست هەنا ئەم دەستانە چون هەدەفیان ئەوە نییە کە لە داهاتوودا بەڕێوەبەری بکەوێتە دەستی کۆمەڵگا، خەریکن ئەمە تێک دەدەن. یعنی خەریکن بە شێوازهایەک دەبنە سوپاپی ئیتمینانی ڕژیم و بێگومان هێزی پێشەنگ دەبێت ڕوبەڕووی ئەوانش بێتەوە. بڵێ، ئێمە حتمەن ئەچینە سەر ئەو باسە. باسی کوردستانەکەین جیاوازەکانی هەیە لەگەڵ ئێران، لەگەڵ شوێنەکانی تر ئێران. ئەوەیش ئەوەیە کە لە بیدایەتەوە لە بەدایەتی بەرنامەکەەوە ئاراژم پێکرد. خەڵکی کوردستان خەڵکێکە کە 34 ساڵە نەیانوتووە بۆ کۆماری ئیسلامی. هەروەها ئەو خەڵکە حزبی سیاسییان هەیە، حزبی سیاسی بڕیارەدا جواب دەنەوە بە بڕیارەکانی حزبی سیاسی و بەشێک زۆر لە خەڵک خۆیان لە ناو حزبە سیاسییانە ئابیننەوە. بەڵام لە ئاسی ئێرانە ئێمە ئەوە نابینین. ئێوە باسیوەتان کرد کە بێ میکانیزمێ ببێت بۆ ڕێبرایەتی ئەو خەڵکە بکات. دەی ئەو شوێنە بۆشاییە لە ئاسی ئێرانە چۆن پڕەبێتەوە؟ بڵێ، لە ڕاستیدا لە کوردستاندا ئێمە شاهدی کۆمەڵگایەکی وشیارین، کۆمەڵگایەکی سیاسین، کۆمەڵگایەکی ڕێخستنکراوین. ئەوەیش کە کوردستان دەکاتە پێشەنگی ئەم شۆڕشە دەگەڕێتەوە بۆ ئەم ڕاستییە، بۆ ئەم واقعیەتە. ئەوەیش بە دووشتەوە گرێدراوە. یەکەم تێکۆشانی بەردەوام کە لە کۆمەڵگای کوردستاندا هەبووە و ئەم تێکۆشانە بتەوێنەتەوێ جەریانات و ئەحزابی پێشنگایەتیان کردووە کە لەگەڵ هەموو کەموکۆڕی و لاوازیەکان ڕۆڵیان هەبووە لە بەرزکردنەوەی ئاستی کۆمەڵگای کوردستان نسبەت بە شوێنەکانی تری ئێران. ئەگەر ئێمە تەماشا بکەین لە ڕاستیدا کاتێک و ئازەربایجان دەروازەی هاتنی مۆدەرنیتە بۆ ئێران بوو و ئازەربایجان و حەتا گیلان دەروازەی
هاتنی بیرۆکی شۆڕشگری و چەپ بوو بۆ ناو جوگرافیای ئێران، کوردستان لە وەزیەتێکی تردا بوو. یعنی ئەما ئێستا مقایسە دەکەین، ڕەوەش زۆر جیاوازە. کوردستان زۆر لە پێشە بەداخەوە ئەو شوێنانەی کە دەروازەی ورودی بیرۆکەی چەپ و شۆڕشگری بوون، بەڕاستی یا پاسیفن یا حەتا کەوتونەتە ژێر تەئسیری ئەفکاراتی غیرە دۆموکراتی کە لە دەرەوە خەریکە تەزریق دەکرێت بە مەسەلەن کۆمەڵگەی بەتایبەت ئازەربایجان. دەی ئێمە دەبێت بزانین ئەم ئاستەی کوردستان گرێدراوی ئەم بەڕێخستن بوونەیەتی، ئەم تێکۆشانە بەردەوامیەتی. یعنی ئەمە لایەکی مەسەلەکە. ئەمە لایەکی تریش کێشەکە چیە؟ کێشەکە ئەوەیە لە کوردستاندا ئێمە هێشتا ئێرادەیەکی یەکگرتوومان دروست نەکردووە. یعنی هێز پەرشو بەڵاوە، ئەم هێزە لە شوێنێکدا تا ئێستا بە پێپێویست کۆ نەکراوەتەوە. کاکە خۆن، من پرسیارەکەم ئەوەیە، کوردستان حزبی سیاسی ئەگەر تا ئەندازەیەک لاواز بووە یان تا ئەندازەیە دابراوە، هێشتا هەر ئەتوانێت بڕیار بدات. بەڵام لە ئێران ئەوە نییە. ئەو بۆشاییە چۆن پڕەکەینەوە؟ لە ئاسی ناوە هەڵسووڕاوان پێکەوە پەیوەندیان هەیە، بێکەوە هاواهەنگی ئەکەن. زۆرجار باسیوە حەتا کراوە کە هەڵێ کوردستان چەشم و چراغی ئێران، ئەو هاوپەیمانیە لە ناوەدا هێزگار بتەوە. بەڵام لە ئاستی ڕێبەری ئەوە بەرچاو نییە. بەڵێ، لە ڕاستیدا کۆمەلگای ئێران یا کۆمەلگاکانی ئێران ئێمە ناتوانین یەکدەست بکەین. دەست ئێران وڵاتێکی کە تایبەتمەندی خۆی هەیە، یانی مناتقی جیا جیا هەیە، تۆسعەی ناموزون هەیە. هێندە شوێن بەرحاڵ هێندێک گەیشتووەتە، هێندە ئیمکان، هێندە شوێن بێ ئیمکانە، مللی جدا جدا هەنە. یعنی وەک وڵاتێک نییە بڵێ وڵاتێکی یەکدەستە. یەکدانە حزبی سەراسەری دەتوانێت دروست ببێ بۆ ئێران، تەعلیماتی و پلان و بەرنامەی لە هەموو شوێنەکاندا وەربگیردرێ. هێندە شوێن ئاسیمیلاسیۆن زۆر پێشکەوتووە، مەسەلەن لە باکووری ئێراندا، لە ئازەربایجاندا، لە هێندە مەناتقی باشووری ئێراندا ئاسیمیلاسیۆن پێشکەوتووە و دیار نییە. یعنی مەسەلەن لە لایەکەوە خۆیان بە ئێرانی دەزانن، لە لایەکەوە ئەو پلانانەی لەلایەنی ئۆپۆزیسیۆنی مەرکەزگەرای ئێرانییەوە دەدرێ، ئەوان خۆیانی تێدا نابیننەوە. دی شوێنێ وەک بەلوجستان هەیە ئاکتیڤە، ئەما ڕاستیەکەی هێشتا کۆمەلگایەکی مەدەنی بەهێز و ڕێخستنێکی دۆموکراتیک و پێشڕە و هێشتا نەهاتووەتە کایەوە. یانی ئەمانە هەموو تاثیریان هەیە. دی لە مەسەلەن لە شوێنەهایەکی تر، لە شوێنای مەرکەزی ئێراندا ئالتەرناتیڤ هایەک هەنە کە ئەم ئالتەرناتیڤانە بەرێ ئیمتحانی خۆیان یان پەس داوەتەوە، لەگەڵ ئەوەی کە لەسەر فارسبوونیش تاکید دەکەن. ئەما کۆمەلگای زەحمەتکێشی مەناتقی ناوەندی ئێرانیش باوەڕی بەوان نییە، باوەڕی بەوان نییە. دەر نەتیجە ئەمە دەبێتە سەبەبی ئەوەی کە شوێنەکان وەکو یەک ڕۆڵیان نەبێ لە شۆڕشەکەدا. هەر وەکو هەرزم کردی، وان نییە کە بڵی ئەمە یەک وڵاتێکی یەک نەتەوەییە، یەک ئێتنیکیە، و کێشەکان زۆر دووری یەک نین، و یەکدانە حزبی سیاسی یا تەشەکل ناوەندی دەتوانێت پلان بڕژێ، دەتوانێت تەعلیمات بدا و لە هەموو شوێنێکدا وەکو یەک وەربگیردرێ. وان نییە مەسەلەن کۆمەلگای ئێران یا فلاتی ئێران هەندێ جیاوازە. لە کوردستاندا ڕاستەکەی ڕۆژەکە جیاوازە. لە کوردستاندا وەک ئێوەش ئاماژەتان پێکەم ڕۆ دەتوانێت لەسەر زەعف و لاوازیەکان قسە بکە. ئەما خەتابەتێک هەیە کە ئەگەر تەواویش نەبێ لە ئاستێکی ژووردا، هەموو کۆمەلگای ڕۆژهەڵاتی کوردستان خۆی تێدا ببینێتەوە. بە نەزەری من لە ئێراندا دەبێ ئاوا مرۆڤ تەماشا بکە، هەم لە قۆناغی شۆڕشدا بۆ یەکە شۆڕش بەرز بکرێتەوە، هەم لە قۆناغی دوای شۆڕشدا بۆ یەکە مدیریەتێکی ڕاست بکرێت. لەم قۆناغەدا دەبێ ئەوێکی ئۆتۆنۆم هەبێ. یانی مەسەلەن بەلوجستان تفقی مۆقعیەتی خۆی، شرایطی کو تێدایەتی، ئەلبەتە بێگومان بەرەو مەسیری پێشڕەوی، نەک بەرەو مەسیری پاشڕەوی، دەبێ گۆڕی تایبەتمەندی شرایطی خۆی، وەزیەتی کو تێدایەتی، پەرسپەکتیڤی تێدەر بکەوێ بۆ خەڵکەکەی کوردستان، بەو شێوازی خۆی گیران، بە شێوازی خۆی. ئێمە بینیومانە حزبی سەراسەری، نوعی چەپی، ڕاستی، مەذهبی،
چوزانم سکولاری تا ایزا نخول قندراوه که تعلیمات خیب بو همو گوشو شوینه کانی ایران بخوا مثلا تو تماشا دکی مجاهدین خلق لهند شوین دا بلکو هیزی هبی اما لکردستان دا لبلوجستان دا هیچ کاد نیتوانی خویب کرتا هیز مثلا حزب الراستکان که سر ناسیونالیسم ایرانی و به محوریت زمانی و فرهنگی فارس و خریکن بحث دکن دیل شوینه کانی تر که گلا نتو بندستکان هن تعلیماتی اوان نتن یا بهند ورناگرن بلکو لبرابری خوش یانو دی بینن دی جریاناتی چپ احزابی چپیش نه انتوانی و براستی مدل هایک پیش بخن که ام مدلانا چون بلن یعنی ام مدلانا بتوانی داخواز یکانی همو شوین ببوره اگر لشوین یک دا اما دتوانی تطبيق بدري لا شوني كيتر تطبيق نادري مثلا بو وين ظلم تو بحثي تشكلي كريكاري دكي دي تشكلي كريكاري تو لا شوني وك مثلا او شوناني كمراكزي كاري هنا تراكمي نيروي كار هيا دي تو لو دتواني نتيجه ور بغري لا شوني وك حفته انا زانم فولادي اهواز نازانم امانه اما كاتي كنت تو ديت مثلا شوني وك بلوچستان شوني وك كردستان تو ام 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 سوجي شورشد اونده متراکم نیه مثلا هی کرد جنبشی کریکاری و طبقه کریکاری آواره یا هی بلوچستان وضعیت که جیوازه یعنی به نظر من دبی شیوازه که آوابه که هر هرمی گوری خوی حقی هبه تاکتیکی خوی مشخص که اما امانه لب میکانیزم که پی که و کوبه بنوه که به نظر من راستی اپوزیسیون راستی ایرانی امی تیک داوه ام درفتانه تیک داوه هیزه چپو سوسیالیست کانیش نه انتوانی و هندی دوگم در باز بکن و هیشتا اسرائیل لسد چت هایگ دکن که نه لگل جغرافیای ایران نه لگل وضعیتی امروی دتوانی منطبق ببه که هون ایو بو خودتان لعاسی سراسری لگل چی هیفیک پیوندی تان گرتوا یا پیوندی تان هیا یا گنه تان گرتوا بلان پیتان وای پیویست لگل هیوی که یا هیوی که سراسری یا منشوری یا پلاتفورمی که سراسری هاو کاری بکن بو اویدم شورشا ام نقصانه هیا پر بیتوا بله لراستی دا هند سوژه هن اما لنا اوانه دا همیشه بدوای هاو پیمانی دا گراوین و دیشگاری یک تیکوشانی رزگاری خوازانی نتوا بندستکانی ایران و دتوانم بلم ایما هل سرتا و بتهبد ام سالانه دوای و بتهبد ل درجه ام چن مانگه شورشی جن جیان آزادی دا ایما پیوندی هم پیوندی کن من هب و چرتر مان کردونه تو دگل هند لعینی بلوج عرب حتی گروپ های کلش و نکانی تری ایران دا لسر اساسی رزگاری نتوی خویان شکل دگرن پیوندی های که من گرتوه و حکا حتی کاری هاو بشیش من هبوه لگل احزابی چپ هول باندا او پیوندی من هبه وکو گوتم اوانه دوگمه های کیان هه کم دوگمه انا هند جار آستنگی دروز دکه ل دروز بونی پیوندی ل آسی ایران دا اما زورتر هاو پیمانی یما راستی او چپ اجتماعی یکا اساسا سوژه سرکی شورشی جن جیان ازادی دا. یعنی تفگری جنان تفگر جنگ پاریزکان تفگری کریکاران زنم او چپه اجتماعی که ایسه خری که دروز ده بی تتوانم بلم او کلکتیو ها و گروپ های زور هن و نیرویشن هیزن و روش با روشش روش دکن ایما لگل اوانه ده لپیوندی دین و کاری ها بشیش ما کردو کاری ها بشیش دکن اگر مثلا او احزابی بره بن لگل او احزابانش کم یا زیاد پیوندی من هیا زیادتر لوی که منشوری در بخین ایما هول من داول مرحله ده پشتیوانی او منشورانه بین که منشوری دموکراتیکن منشوری کن که برحال اگر تواوان مطلوبی ایمیج نبه اما لسر هند خال دستی دانا و ردی کردوه تو یعنی ناوندگرایی پیاو سالاری نتو پرستی دولت ملت گرایانه و پشتیوانی من کردوه و پی من بوای لو پشتیوانیش ده دا خوازی کنی او کمالگاهی که تو کشانی بوده کن، اویش من برجسته کردو منعکس من کردو تا با سایری
کۆمەڵگاکانی نێو ئێران کە ئەوانش بە دووەی گۆڕانکاریدان. زۆر چاکە کاکە هەوان، ئێوە باسی ئەوەتان کرد کە لایەنی ڕاست ئەیەوێت کێشە دروست بکە لە شۆڕشی ژنی ژیان ئازادیدا. ئەم لایەنانە کێن؟ لە ڕاستیدا ئەو هێزە مەرکەزگەرایانە بێگومان لایەنە ڕاستەکە مرۆڤ ڕاحەت دەتوانێت بڵێ ئەوانەی کە هێشتا ئیسرار دەکەن لەسەر شتێک، لەسەر مۆدلێک، لەسەر بیرۆکەیەک کە لە بواری تاریخیدا کۆتایی پێهاتووە، مەسەلەن سیستمی مۆنارشیک، سەلتەنەت خوازی، ئەمە شتێکە کە لە بواری تاریخیدا کۆتایی پێهاتووە و کۆمەڵگاکانی ئێرانیش ئەم مۆدلەیان تەجروبە کردووە. کاتێک ئەمە بەرجەستە دەکرێتەوە، کاتێک ئەمە بەرجەستە دەکرێتەوە، جمهوریە ئیسلامی بەکاری دێنێ، ینی بەکاری دێنێ و دەڵێ ئەو هێزەی کە بە ساڵان زەڵم و ستەمی کردووە خەریکە جارێکی تر ئامادە دەکرێتەوە بۆ ئەو. دوێ ئەوە ئەو هێزانەی کە لە تەوەهمی ئەوەدان کە لە دەوروبەری ئەم بیرۆکە مۆنارشیکی ناوەندگرایانە فاشیستیە ئیمکانی ئیعتلاف هەیە و بەڕاستی ئیمکانی ئیعتلاف نییە. باشەوانی هێزی کۆمەڵایەتیان هەیە؟ بە نەزەری من هیچ هێزێکی کۆمەڵایەتیان نییە، تەنیا لە دەرەوە ئاراستە دەکرێن و بخۆشیان دەزانن کە هێزی کۆمەڵایەتیان نییە، لەبەر ئەوە دەست بۆ کارانە دەدەن، چون هێزێک کە هێزی کۆمەڵایەتی هەبێ بەڕاستی نابێتە داردەست. دەی باشە، ئەوان چۆن ئەتوانن ئاوا تاثیر بن لەسەر شۆڕشی ژیان ئازادی کزی بکەن یان لاوازی بکەن ویان کێشەی بۆ دروستکەن؟ ئایا کار لە ڕێگەی میدیاوە ئەکەن یان بە شێوەیەکی تر خەریکن؟ ینی هێزی کۆمەڵایەتیان نییە، ئێوە بەحسی هێزی کۆمەڵایەتیتان کرد، ئەمە چۆن چه هێزێکیان هەیە؟ ئەگەر ناوی بینە هێز، هێزیان تەنیا ئەوەیە لە دەرەوە هێزەکانی مۆدرنیتی سەرمایەداری دەیانەوێت ئەڵتەرناتیڤ سازی بکەن، ئەمانیش دەتوانن لە چوارچێوەی مەنافەی ئەواندا گاو بنەوە، خۆیان تەمکین کەن بۆیان، تەمکین کەن بۆیان. بێگومان هێزەکانی مۆدرنیتی سەرمایەداریش لە بواری میدیاییدا ئیمکانیان بۆ فراهەم دەکەن، ئیمکانیان بۆ دادەنن و دەیانەوێت بە شێوازێکی مزەورانە وەک ئەڵتەرناتیڤێک معرفی بکەن بە نێوخۆی ئێراندا. لەولاوە ئیمکانی دیپلۆماتیکیان بۆ دادەنن، پشتیوانی ماڵیان دەکەن. فەقەت من پێم وایە شکستیان خوارد و بەڕاستی شکستیان خوارد، لەبەرچی؟ لەبەرەوەی کە هێزی شۆڕشگر لەگەڵ هەموو کەم کۆڕیەکانی، لەگەڵ ئەو ئاستە وشیاریە عموومیەی کە لە نێو هەموو گەلانی ئێراندا هەیە و بەتایبەت کوردستاندا هەیە، نیشانی دا کە ئەمە قبول ناکرێ. یعنی ئەو کۆمەلگایە کۆمەلگایەکە تەجروبەی هەیە، ئەزموی هەیە، ناکرێ. و هێزە شۆڕشگرەکانی بەڕاستی ڕۆڵیان گێڕا بە میدیای خۆیانەوە، بە فعالیەتی خۆیانەوە، بە چالاکی خۆیانەوە ڕۆڵیاندا لە ڕووباڵکردنی ئەم ڕەوەشە، لەوەی کە ئەمە ئیفشا بکەن، نیشانی بدەن. ئەمانە کێشەیەکی تریش هەیە بەڕاستی لە نێو چەپیشدا، کێشەیەک هەیە، تەنیا مەسەلە ڕاست نییە. لە نێو چەپیشدا ناوەندگرایی هەیە، لە نێو چەپیشدا فەرهەنگی حەزبکردن هەیە، لە نێو چەپیشدا دەسەڵاتخوازی و قودرەتگرایی هەیە، لە نێو چەپیشدا نەتوانراوە. ئەمانە نەیانتوانیوە، نەیان هێشتووە کە لە نێو چەپیشدا هێزێکی یەکگرتوو دروست ببێ. بە نەزەری من ئێمە دەبێت کار بکەین بۆ ئەوە، و ئەو پۆتانسیۆڵە دەبێت سعی بکەین، بەڕاستی بەهێزی بکەین، تەیاری بکەین، کوی بکەینەوە. و ئەگەر لە سەد ساڵی ڕابردوودا ملیگەرایی ئیسا، ئەگەر ئەو شەیە لە جێ خۆی دابێ، ملیگەرایی سکۆلار لە دەوڵەتی پەهلەویدا، کە زۆر کەس مەعتەقەدە دەوڵەتی پەهلەویش ئەسن سکۆلار نەبووە، مەذهبی ئەو کردووە و ئەو زمینە بۆ جمهوری ئیسلامی دروست کرد. ئەمە بڵین، ئەگەر بڵین سکۆلار، ملیگەرایی سکۆلاری ناوەندگرای ئێرانی بە محوریەتی زمان و فەرهەنگی فارسیەوە تەجروبەی کردووە، ئەگەر 50 ساڵی ڕابردوو ملیگەرایی
مذهب گرایانه جمهوری اسلامی تجربه کردو که براستی اویج به محوریتی فار فرهنگی فارس و زمانی فارس و پیشی خستو ام جاره دبی دهاتو به کاراکتری چپی دموکراتیک و ازادی خواز و او ببی اما بگمان امشتی که تقدیر گرایانه جنیه بلین اوانه امتحان کراونه تو ایدی نایه نوه حتما براو پیش دچین او خباتی ایمه یا تکوشانی درستی ایمه یا دتوانی اما او بکن اما واقعیتی کشه درفتو پتانسیلک بو اما هیا است اگر او درفتو پتانسیل ایمه باش هل نسن گینین اوش مولا دتوانی یعنی تقدیری که اوانی حتما شورش سردک ایمه بینی وانا لناو شرایطی واقعی شورشش ده یک دفعه زد شورش اکثر در هاتو دستی گرتو بسر هموشتی ده که خودی هاتنی جمهوری اسلامی بخوی نشانه اویه اگر هیز شورش گرکن باش حرکت نکن بله لما و ده شایدی پشکش کردنی هنده پلاتفورم للاین اپوزیسیان او بوین او بو خودتان لاسی سراسری پروژه کیواتان هیا یا برنامه کی آوا بنارتی تان هیا پیم من بلین که لگل او هیزانه و بو خودتان آماجتان پیکر هیز شپکان که بنارتی او شورششن اشتیکتان کردوا؟ لراستی دا اما همانه اما بگشتی هم وک گتار هم وک ظرفیش هم گاوهای که من ناواتو یعنی اما لگل اوی که پیداگریه که قایم من همیشه لسر رزگاری کردستان کردوا اما همیشه حالیش من داوا لسر تاثر ایرانیش دا گفتمانی دموکراسی خواهی گفتمانی رزگاری خوازی گفتمانی ازادی خوازی ترویج بکن و لنتیجه اویجا کنتاکت های پیوندی های که من درست بی و حتی گاوی پراکتیکیش من ناوتا سال 2018 پلاتفورمی دموکراتیکی ایران که ایمیج بشه که لوین دستی به فعالیت و بکر و خبات گیر و اساسا بشه که زوری لو هیز چپ اجتماعی بود تا کنتاکتی هم پلاتفورما ایما اوه دلین دهاتوی ایران دتوانه لطریقی مدل های وک مدلی کنفرانس دموکراتیک دستبر بکره با چند دلیل دلیلی یکم ایما دو گفتمان من ایسته هیا گفتمانی که ناوندگرایا و لم ناوندگرایی خویا اصرار دکا و ساختارکشی مشخصه دولت ملتی ناوندگرای ایرانی دیو جاری کتر اوه رستوره بکاتو برگکی بگوره جلکی بگوره اما مشخصه نگرش که تریشه دلی ایران سرزمینی مللی متعدد ام ملتانه دبی لیک دا ببرن هر شوینه دولت ملتی خوی دروز بکر برحال اما دکره ناکره اما مجاره که تره بحق یا ناحق اما مجاره که تره فقط اما امیش تختارکه مشخصه یعنی بحثی گستست دکه بحثی دابران دکه اما لم وسطه دا پتانسیلی که عظیم هیا ام پتانسیل عظیمه دلی هم امکانی پیکوژیان بخول قندره که هرکز هم هرکز بگه با حق و حقوق خوی کز لانقیادی لاینه که تر دا نبه اما دبی ساختاری بودانی مثلا تو تنیا نتوانی بلی هرکز بگه با حق خوی مثلا پیکشو بجی دبی ساختاری که دبی ساختاری که هم لبواری فکری دا هم لبواری حتی سکتوری دا ده ایمه دلین کنفرانس دموکراتیک جوابداری اویه و لدوری اویش دا فعالیت دکن اما آواج نین بلین پروژه که خومن تنیا او پروژه اساس دکن لگل پروژه های هاوشیوه پروژه های که بروی بدوی آزادی دن دیانوی مسئله جن چاره سر بی مسئله نتوکان چاره سر بی دموکراسی دستبر بی عدالت دست ببی دوی او دستبر ببی دوی اوش مثلا لبرابری هنده شد که تا ایسته بوتا سببی ظلم و ستم وگ ناوندگرای وگ پیالسالاری وگ کومالگای سرمایه داری لگل اوانیش موضعیان هبه اما لگل او بوشی و پلاتفورمانیش حاضرین بچینه هاو پیمانی حاضرین پیک و کار بکن و اما پرکتیکی روزانه اما یه لو میدانه دا بگو من اما کار بطی کشنده کن پس که یک علی حکمیتی دهاتوه که دیاری اکات کشیوه و فرمی چوارچوه ایران چی لبید؟ ایران اکی یک دست یا که ایران اکی فرنتوه یا اوی که هر لعنه بخوی دسالاتی خوی ببیتو
حاکمیتی خەڵکی بڕیار بدا کە بچ شێوەیەک ئەیەوێ لە چوارچێوەی ئێراندا بمێنێتەوە یادا بەداخوازەکانی خۆی بکا بۆ گەیشتن بۆ حاکمێتە ئێوە چیتان کردووە؟ بەڵێ، لە ڕاستیدا ئێران شوێنێکی فرەنەتەوەیە، یعنی ئەمە ئەوە نیە بڵێ ڕاوەستین تا دواتر بزانین مەسەلەن ئەو مودلە بەڕێوەبەریە ڕێگە بەمە دەدا یا ڕێگە بەمە نادا. ئەمە شتێک نیە ئاسان مناقشە لەسەر بکەین. ئێران جوگرافیایەکە لەوێدا مللی متەعەدد هەن کە یەکێکیشیان کوردە و ئەم مللەتانیش سەرزەمینی خۆیانیان هەیە، هویەتی خۆیانیان هەیە. ئەمە بە هیچ شێوازی نابێ بکەوێتە مزایدە، یعنی نابێ بە هیچ شێوازی یونیتربوونی ئێران پەسەند بکرێت بە تایبەت لە لایەنی کوردەوە. و ئەو هێزانێش کە بەرحاڵ دەیانەوێ گوستەستێکی جوگرافیایی لە ئێراندا ڕوونەدا، دەبێت بەر لە هەر شتێک ئەمە قبول بکەن. هەر هێزێ گوتی ئیستە ئێمە ئەمە دانین بۆ داهاتوو، ئەوە بزانە دووڕۆیەکی تێدا هەیە، ناڕاستیکی تێدا هەیە. لەبەرەوە کورد بەڕاستی دەبێت لۆ چوارچێوەدا هیچ تعویز نەدا، یعنی ئێران مللەتی جیاوازی تێدانە، ئەم مللەتانە هۆڤیەت و سەرزەمینی خۆیانیان هەیە و پێویستە بەرچاو بگیرێت. بێگومان ئێمە شوێنهایەکمان هەیە کە ئیختلاتی ملی تێدا هەیە، مەسەلەن تەنیا کورد نین، مللی تریشن، مۆدلهای جەهانی و بەتایبەت ئەو مۆدلی کە ئێمە ئیسرائیل لەسەر دەکەین ئەوی هەیە، یعنی بەرنامەی هەیە بۆ حەلی ئەم مەسەلە. ئێمە لە ڕۆژاوی کوردستاندا ئێستا شاهدی ده سا عمری سیستمێکی ده ساڵێن لەو شرایەتە سەختەدا چەند ناسنامە پێکەوە خەریکن دەژیێن و هیچ کامیشیان غاڵب بەسەر ئەوی تریان نییە. یعنی ئیستا لە ئەوروپادا ئێمە شوێنهایەکمان هەیە وەک سوئیس، وەک بلژیک. ئیستا کارم لەسەر کلیەتی محتەواکەی نییە، ئەمە هەری کەم لە سەتحی کەلاندا ئەو کێشانەیان چارەسەر کردووە، یعنی چەند دانە مللەتن، فەرهەنگن لە ناو یەک دانە ساختاری سیاسیدا دەژیێن، سەد دەرسەدیش نەبێت تا ئاستێک بەرابەر دەژیێن. فەقەت ناوەندگەرای ئێرانی نایەوێ ئەمە قبول بکە. ئێمە وەک پەژاک بۆ ئەمە کار دەکەین، تێکۆشانی بۆ دەکەین لە هەموو هەرسەکاندا. ئەوەڵام تەعویز نادێن، ئێمە تەعویزی ئەوە نادێن، وەڵا بەئیس ئێمە بەحسی ئەوە نەکەین تا دواتر ئەو بکەین. ناهێن دەشت هەیە، دەبێت ئەمە ئیستا بەحسی بکەین لەسەری زەڵاڵ ببین بۆ ئەوەی کە بتوانین پێکەوە کار بکەین. ئەو کاتە ئەگەر من وەک کورد یا وەک ژن یا وەک هەر کەسێک ئەیستە مطمئن ببم، خاترجەم ببم کە لەم تێکۆشانە پێکەوە دەکەین لە دوا ڕۆژدا، داخوازیەکانی منیش دابین دەبن، بێگومان بەهێزێکی زۆرترەوە لە مەرحەلەی تێکۆشاندا جێگە دەگرم. ئەما ئەگەر دیار نەبێ، بڵین دواتر سیستمی داهاتوو دیاری دەکا، بێگومان هەمیشە خاطر ناجەمیەکەیە و ئەوە تاثیر دەکا لەسەر پراکتیکیش. وەکوتریمە چ مەجبورین بەڕاستی شتێک منجەمەد بکەین؟ ڕاو مەسەڵەن مللەتبوونی خۆمان چ مەجبورین ئێمە منجەمەد بکەین بۆ ئەوەی کە ئیتمینانی لایەنێکی تر حاصل بکەین تا سبێنێ شتەکە دەربکەوێ؟ یعنی ئێمە دەتوانین بڵین پێکەوە دەتوانین بژین، ئەمە ئەم پێکەوە ژیانە دەبێت باس لەسەر هەر لە ئیستەوە باس لەسەر فۆرمەکەی بکەین، باس لەسەر ئەوەکەی بکەین و بۆ لۆ چوارچێوەدا بڵین. زاتن ئەو ئیعتلافە ناوەندگەرایانە دەیانەوێت بە شێوازێکی ئاوا کورد بخڵەتێنە لە کاراکتری هەندێک کەسدا، لە کاراکتری هەندێک لایەندا دەیانەوێت ئەم ئیخفاڵە بەسەر کورددا غاڵب بکەن. و لە داهاتوویشدا کە ئەوان گەیشتن بە ئامانج و مەقسەدی خۆیان، دڵنیابە هەر ئەو شتێکە لە تاریخدا ڕوویداوە جارێکی تر دووبارە دەبێتەوە، دووبارە دەبێتەوە. ئێمە تاریخی خۆمان دەناسین، ئێمە دژمنی خۆشمان دەناسین، ساختاری دەوڵەت مللەتی مەرکەزگەرای ئێرانیش دەناسین، نەخڵەتین بۆ ئەمە. و ڕاستیش ئەو پلانانەی کە لەسەر ئەساسی باجدان، تەعویزدان بە ناوەندگرایی ئێرانی کار دەکەن، ئێمە بەهێزی فکری خۆمان، بەهێزی جەماوەری خۆمان، بە فعالیەتی سیاسی خۆمان ئەو پلانەش تێک دەدەین، یعنی کار دەکەین بۆ تێکدانی ئەو پلانانەی کە لە ئیستەوە دڵنیاین ئەگەر بێنە سەرکار دیسان ستەم باز تەولید دەکەن، دیسان ئینقیادی مللەتێک بە مللەتەکانی تر باز تەولید دەکەن و
ودیسان پیال سالاری باستولی دکن بله اگر چی کشی همو ایران بریتی نیه لوی کستمی نتوایتیه بلکو دور ستمی کش دور برچاو بون لو ماو دابون مونا مثلا جنان که بو خوتن اماجتان پیکر یک اک لسر اکی ترین او ظلمانه که بسری انداد سپاوا هر وها یان بتایبت کریکاران زیادین بشی و کمالگان که لما وشر و شوار سال دا کماری اسلامی زیادین ظلمی لیه کردون بلان با چین اثر مسئله کردستان چونک من زور کاتم نماوا لکردستان ایو و چی تان کردو و بو اوی هوا هنگیگ لغل هیزکان پیک بید اویش بو خوتان اویش بو خوشتان بشدار بن بله بله هرشته لسر او قصه جنبته دمه او بلا راست تا ستمی جدا جدا هن ستمی ملی چکلو ستمانه اما ستمی عمده ستمی حاشیهی نیا فقط لولا شو یک واقعیت هی یک راستی هیا پاشن آشیلی هیز ناوندگرکانی ایرانی مسئله فراملی بونی ایران یعنی اوان دتوانن لمسئله جنده بشیوازی که مزورانه واو نمود بکن که لطو زورتر طرفداری کتایی هنان با ستمی جنسیتی و گروپیشی اندرست کردو اوی اندرست کردو لمسئله حد تا کریکاری جا تتوانن ام برخوردن مزورانه بکن بله و دیشی کن لچوارچوی جدا جدا تا اما لسر مسئله ملی دا نتوانن بکن یعنی یا دبی قبولی بکن یا قبولی نکن اگر قبول یان کرد خب برحال است معجزه یک دروز بی خب برحال چطی که قبول کردو که تو تخمینت ندکن قبولشی نکن ایدی وقت دلی دوی کلاشی رکی انده داتا درو لبرو دبی مسئله ملی دروی مسئله حق وک پاشن آشیلی هیز ناوندگرکانش بیگرین درس یعنی مسئله کی در اساس دا اویشه پراکتیکیشه بو مسئله کردستان ایما لگل لائن کردیکن براستی همیشه پیوندی من هبو کمی ازیاد اما لم ماوی دوائنه در توانه بلن پیوندیکن دیالوگکن زورترن گیشو تا آسته کیتر بپی پیویستیج نبی بپی دخوازی ایمیج نبی دتوانم بلم خودی شورش جنجیان آزادی لبواری سیاسی و لکردستان دا انجماد کی شکند و به سبب یوه که لاینکن پیکو لگل یکا لپیوندی دابن ایسا هموشی وکو یک نبن اما پیوندی دابن بگو من منالین لگل همو لاینکن وک یک پیوندی من هیا اما دتوانم بلم لگل کومالا رخلاوی کردستانی حزب کومونیستی ایران پیوندی کن من به پرنسیبی ترن یعنی نزیک ترن یعنی تنیا روابط یکی اونیا شلوشی والی اونیا بگو من بلکو هشتا نمان توانی و لویج داشتی که پیویست بیکن اما اعتماد با یکتر هیا پیکو دتوانین لیکتر تیب گین سب گین اما اگل حزبی دموکراتی دتوانی بلن پیوندی من کتوتا قناقی کتر پیکو هری کم دیالوگ هیا یعنی او وضعیتی که بره هبو تا آسته دیالوگ آستانگو زمینه دیالوگ کراوه یا و بحث و گفتگو هیا لگل جریاناتی تریش دا استا کم یا زیاد تکلوی پیوندی های که یا و براستی ایما لکردستان دا آمادین لسر اساسی خزمتی با کمالگای خومن با اراده کردنی گل چارست کردنی پرسی کرد درست کردنی کمالگای که آزاد و دموکراتیک لگل همو اول اینانه که لو میدانه در حضوریانه پیکو اختلاف من هبه پیکو کار بکن لسر او پرنسیبانه لگل لائنه کانی تری ایرانیش ده و بگو من هر ام پرنسیبانه بو ناخودی کردستانیش در باز ده بین اما دتوانین لسر سی پرنسیب پیکو یک بگرین یک پرنسیبی تیکوشان بو کتا یهینان به ظلم و ستمی جمهوری اسلامی پرنسیبی دوام بو پیشگرتن ل آلترناتیو های حوشوی جمهوری اسلامی و ناوندگرا که حساب بو کمالگا کن نکن حساب بو نتو کن نکن حساب بوج نکن نکن و پرنسیب سیومیش پاراستنی آرمانج دموکراتیک و آزادی خوازکانی ام تفگرنوی تفگری جنجیان آزادی یا شورشی جنجیان آزادی دی بگو من لکردستان دا درفتی اما بو اما زورتره و براستی کردستان دتوانه یعنی هزکانی
کوردستان دەتوانن تابلۆیەکی سەرکەوتوو دروست بکەن، هەم مۆراڵ و متەواسیۆنی نێو خودی کۆمەڵگای کوردی بەرز بکەنەوە، هەم ببن بە سەکۆیەکی شۆڕش بۆ شوێنەکانی تری ئێران. ئێمە بینیمان کە چاوەڕوانیەکی ئاواش هەیە، یعنی گەلانی تری بنەدەستی ئێران، ژنان و هێزە چەپ و دموکراتی و ئازادی خوازەکان ئەم پێشنگایەتی کوردیان قبول کردووە. لەبەرەوە حتی لە بواری پراکتیکیشدا، ئێمە ئەگەر بچینە نێو ناوەندگەرە ئێرانیەکان، حتی ئەگەر هێندە ئینعتافیش ئەوان بەخەرج بدەن، ئێمە دەبینە هێزێکی حاشیەیی وەک کورد، دەبینە هێزی حاشیەیی. ئەمە لە نێو هێزی نەتەوە بنەدەستەکاندا، لە نێو هێزی تەفگەری ژن، ژنانی ئازادی خوازدا، لە نێو تەفگەرە چەپەکاندا، بەڕاستی ئێمە نەمانەوێ وەک کورد لەسەرەوە بین، نەدەمانەوێ لەسەرەوە بین، نەدەمانەوێ لە ژێرەوە بین، مساوی دەبین. ئەمە کوردیش وەک پێشنگایەت قبول دەکرێت، یعنی حساسیتێک نییە کە تەفگەرێکی چەپ و دموکراتیکی شوێنی تری ئێران پێشنگایەتی کورد قبول بکە. ئەمە هێزی ناوەندگەرە و بەتایبەتەوە هێزە مۆنارشیک و سەلتەنە تەلەبانە، تو چەندە تاویزیش بدەیت هەر پاشکوی ئەوانی، یعنی هەر هێزێکی حاشیەیی دۆمانە. دەرنەتیجە ئێمە هەم لە کوردستاندا دەبێت یەک بگرین و بۆ یەکگرتنەوە سعی بکەین لەگەڵ تەفگەرە ئازادی خواز و چەپ و دموکراتەکانی شوێنەکانی تری ئێران یەک بگرین و ئەو مۆقعیەتی کوردستان بکەینە مۆقعیەتێکی پێشەنگ بۆ شۆڕشی سەتاسەری لە ئێراندا. بەڵێ، زۆر سپاس کاکە هوەن چیاکۆ، ئەندامی مەجلیسی پژاک، بۆ بەشداریتان لەو بەرنامەیەدا. ئەگەر شتێک هەیە کە پێویستە باسی بکەین، هاین لە خزمەتتانە. سپاس بۆ ئێوەش، سپاس بۆ بینەرانی بەرنامەکەتان. هیوادارم توانی من به گوشه یک رون بکنه و با بینران تن و چی کتایی هر اویا براستی اما پیوستی من به یک گرتن هیا لکردستان دا، پیوستی من به یک گرتن هیا، یک گرتن یک لسر اساسی خزمت کردن و لهمان کاتیج دا با یک گرتن و ببینه پیشنگی شورش لسر تاسری ایران دا. کردستان هم پتانسیلی هیا و هیزا سیاسیکانی کردستانی او تجربه هیا و ئێمەش وەک پەژاک بەم واقعیەتەوە پابەندین و بە پێی ئەوێش گاوی پراکتیکی دەنینەوە. سپاس. زۆر سپاس بۆ ئێوە، بۆ بەشداریتان لەو بەرنامەیەدا. بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵە، بەو جۆرە گەیشتنە کۆتایی ئەو بەرنامەیە، هەتا بەرنامەیەکی دیالۆگ. شەو ڕۆژێکی خۆشتان بۆ باوتە خوازم.